نحمده تعالى ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الكلام كتاب الله. باشترين كلامي خواي پروردگارك لقرآني پیروز أي فرميو، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وباشترين ريبازي پیغمبري مختار صلى الله عليه وسلم کە لە کتێبەکانی سنەت و سیرەتی پێغەمبەر صلی الله عليه وسلم بەیان کراوە، ڕوون کراوەتەوە بۆمان، نەقڵ کراوە بۆمان لە کەسانی زمان پاک و زمان ڕاستەوە. وشر الأمور محدثاتها، وخرابترین ڕێباز ئەو ڕێباز و ڕێگایانەیە کە لە ڕێبازی پێغەمبەر لا ئەدا، بە هەر لایەکیا بێ، بەلای توندڕەویە بێ هەر لادانە و هەر خەتەرە، بەلای شلڕەویشا بێ هەر لادانە و هەر خەتەرە. بۆیە خەیر الأمور أوسطها وهي طريقة النبي صلى الله عليه وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة، وهمو زيادة الرويك ينشل الرويك أو بدعيو لشريعة إسلام قبول نية، چونکە لادان لە ڕێبازی پێغەمبەر صلی الله عليه وسلم بێگومان سەر لێ شێویانە. هەموو ئەم دنیاە بەوە سەری لێ ئەشێوێ کە لە ڕێبازەکەی پێغەمبەر یان زیادە ڕەوی بکا و زیاد بخاتە سەری و وای پێ بێت کە لەسەر خەڵق قورس بێ و بە خەڵق هەڵنەگیرێ، یان وەکو وایە دەستی لێ بەردا و شلۆ بێتەوە، هێواش بەرە و ئەمدی و بڕوا تا وەکو وازی لێهێنێ. بە هەردوو تەرەفا خەڵق ناتوانێ هەڵیگرێ. ئەگەر ئەوانەشی کە هەڵیەگرن کەسانێکن تاکو تەرا ئەمێننەوە بەم دیما و بەو دیوە، ئەو تاکو تەرایەنە لە ئەخیرا خۆشیان بە هیلاکەتە ئەچن. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. همو زيادو لاريك للربازي پیغمبر دروس للربازي پیغمبر دروس أبي بيت گومان ويلي و گمڕایی و سەرلێشێوانە و ئەبێتە مایە ئەوەی خاوەنەکەی لە جیاتی ئەوەی خێری دەستکەوێ بۆ جەهەنەم ئەچێ، خوا پەنامان بدە. بۆیە ئیلتزامکردن بە مامناوەندی و بە وەسەتەوە زۆر پێویستە. ئیلتزامکردن بەوەی کە پێغەمبەری خوا لەسەری بۆ زۆر پێویستە. دەستگردن بەوەوە کە پێغەمبەری خوا لەسەری بۆ زۆر پێویستە. لەبەر ئەوەیە کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم خۆشەویستەکان خوای تعالی لە قورئانە پێ ئەفەرمێ بڵێ ئەی پێغەمبەری خوا وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل. بڵێ پێیان ئەی پێغەمبەری خوا ئەمە ڕێگا ڕاستەکەی منە، شوێنی ڕێگا ڕاستەکەی من بکەون، شوێنی ڕێگا و ڕێچکانەکانی ئەم دیم و ئەو دیم مەکەون، دوایی سەرتان لە ئاگری جەهەنەمەوە دەرەکا. و ئەمە پێغەمبەر صلی الله عليه وسلم بەڕەسم بۆ سەحابەکانی ئەیکێشا و خەتێکی ڕاستی ئەکێشا و خەتێکی بەملا خەتانێکی بچووکی وردوردی بەم بەودیوە
لار ئەکردەوە ئەی فەرموو ئەمە ڕێگا ڕاستەکەیە و ئەمانەش هەمووی لادانە. ئاگادار بن لادان لە ئەوەڵۆ بچووکە بەڵام لە ئەخیرا زۆر دوورەکەوێتەوە لە ڕێگای حەق. لە ئەوەڵۆ لە شتێکی بچووکە لە ئەدەی بەڵام لەوە دوا هێواش هێواش وای پێتێ کە بە هیچ شێوەیە لەگەڵ حەقا یەک ناگریتەوە. هەر ئەوەیە برا بەڕێزەکانم کە یان بەم دیما تند و یان بەو دیوە شلە واوا ئەکات خەڵکی ناتوانێ بەردەوام ببێ. خەڵکی ناتوانن لەسەر دینی ئیسلام بەردەوام ببن. سەیر ئەەکەی لە مانگی ڕەمەزانی پیرۆزە لە مانگی ڕۆژووە کە شەیطان ئەبەسرێتەوە هەدەفیش لە ڕۆژوو لە ڕەمەزان ئەوەیە کە خوای تەعالا لە 12 مانگە مانگێک شەیطانت بۆ ئەبەسێتەوە تا تۆ ئەو لەو مانگەیە تەدریب بکەی خۆت ڕابهێنی. ئەوە شەیطان بەسراوەتەوە ئەوە تو هاتی تەسەر ڕێگای ڕاست ئەوە هاتی بۆ مزگەوت ئەوە ڕوت کردە خوا ڕوت کردە دینەکەی خوا ڕوت کردە نوێژ و تاعەت ڕوت کردە زەکاتدان و خواپەرستی بیرت لەوە کردەوە بڕۆی بۆ عومرە بڕۆی بۆ حەج. ئەم ڕێگا جوانت گردە بەر ئایا ئەتوانی ئەم ڕێگایە گرتوتەتە بەر بەردەوام ببی لەسەری؟ ئەگەر بە نەرمی بەو شێوازەی کە پێغەمبەر صلی الله علیه وسلم کردوێتی کە دائیمەن قەدەغەی ئەکرد لە ئەصحابەکانی زیادە ڕەوی بکەن و قەدەغەی لیان ئەکرد شل ڕەوی بکەن ئەگەر وا بڕۆی بەردەوام ئەتوانی لە دوای ڕەمەزانیش ئەتوانی بەردەوام بی. چونکە ئەو ڕێبازەی پێغەمبەر صلی الله علیه وسلم ڕێبازێکە لەگەڵ طەبیعەتی مرۆڤ ئاگونجێ لەگەڵ فیترەتی مرۆڤ ئاگونجێ بەڵام لادانەکان لەگەڵ طەبیعەتی مرۆڤ ناگونجێ. سەیرەکەیش نەشازە سەیرەکەی شتێکی نامۆیە سەیرەکەی هەموو کەسێ پێی ناکرێ هەموو کەسێ پێی جێبەجێ ناکرێ. بۆیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەردەم ئەوەنەی هیچ شتێ تووڕە نەئەبوو وەکو لەوەی کە ببینێ سەحابەیەک لا بدا ئیتر بەم دیما بێ یان بەو دیما بێ. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەصحابەکانی ئەکا بە برا کاتێ دێتە مەدینە سەلمانی فارسی خوای لێ ڕازی بێ برایەتی لەگەڵ ئەبوو دەردایە هەیە. ئەبوو دەرداش سەحابەی پێغەمبەرە صلی الله علیه وسلم. ڕۆژێکیان سەلمان بۆ سەردان ئەڕاتە ماڵی ئەبوو دەردا سەیرەکە تەماشاکە خێزانەکەی پەرپوتە ناڕێکی پێوە دیارە. فەرمووی خوشکم براژن بۆ ئاوا پەرپوتی؟ فەرمووی جا کەی زەرورە ئەبوو دەردای برات پێویستی بە ژن نەماوە شەو هەتا بەیانی شەو نوێژیەکە بە ڕۆژیش ها بە ڕۆژوو. سەلمان ئەم قسەی زۆر پێ ناخۆش ئەبێ زۆریش کاریگەری تێئەکا بۆیە سەلمان شەو ئەمێنێتەوە قەرار ئەدا شەو ئەمێنێتەوە شەو ئەمێنێتەوە لە ماڵ ئەبوو دەردا. ئەبوو دەردا ئەڕاتە تۆی جێگەوە خۆی کات خەوتو بۆی سەلمان بخەوێ کاتی هەستەکە سەلمان تۆزی لە جوولە بڕا هەڵ ئەسێ شەو نوێژی بکە ئەمیش هەڵ ئەسێ سەر بەرزەکات و ئەڵێ بەخوا خەوی هەڵناسی دەی حتا وەکو سێکوتی شەوار هەر ئەوێ هەڵسێ ئەڵێ بەخوا هەڵناسی تا سێکوتی شەوار لەوەدا ئەڵێ ئاڵە هەڵسە و خۆشی هەڵەسێ و بەیەکۆ شەو نوێژیەکەن و بانگ بەیانیە دا و پێش بەیانی ئەوێ ڕۆژوو بگرێت ئەڵێ بەخوا ڕۆژووش ناگریت ئەڵێ بۆ ئەڵێ بەخوا ڕۆژوو ناگریت. کاتێ پێکەوە ئەچن بۆ مزگەوت ئەچنە خزمەتی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەبوو دەردا شکاتەکە لە سەلمان ئەڵێ من ویستم وا بکەم بەڵام سەلمان ڕازی نەبوو. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم سەلمانی بان کرد سەلمان بۆی گێڕایەوە فەرمووی ئەمە وازی لە ماڵ و مناڵهێناوە وازی لە هەموو شتێک هێناوە ئەمە ئەم شێوازەی گردۆتە بەر کە دینی گردووازی لە دنیا هێناوە مع العلم دین و دنیایە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی سەلمان ڕاستەکات إن لجسدك عليك حقا إن لأهلك عليك حقا إن لزورك عليك حقا حتى فرمووی إن لعينيك عليك حقا. فرمووی جسم و جەستەت حق و ماف هەیە بەسەر تۆ یعنی جەستەت جارجار پێویستی بە خەوتن هەیە پێویستە ئیسراحەتی پێ بدەیت کە سوکار و خێزان و ماڵ و مناڵتیش حەقیان بەسەر تۆ هەیە. میێوان و
ئەو کەسەی کە سەرت لێدا حەقی بەسەرتەوە هەیە، چاوەکانیشت حەقی بەسەرتەوە هەیە. دەی ئاخر ناکرێ ئێمە لایەکی بەردەین و لایەکی بگرین. ئەمە بە نسبەت ئەوانەوە کە ئاوان، بەڵام بە نسبەتی ئەمانی تریشۆ کە دنیایان گردووە و لەبەر خاتی دنیا وازیان لە دینداری هێناوە، وازیان لە فەرزەکانی هێناوە، بەڵکو هەر هەڵپەی دوای پارە و پول و هەموو شتێکی دنیایی، ئەم سیارەکە گۆڕن بە سیارەیەکی تر، ئەم خانەکە گۆڕن بە خانەیەکی تر، هەموو شتە دنیایەکانیان دەرەجەیەکە، بەڵام کاتێ دەیتە سەر دینەکە هەروە وەشلێک ئەگەر نوێژێ جمعە بکەن، ئەگەر ڕەمەزانان بە ڕۆژوو من هەموو شتێکی دینیان تەرک کردووە، ئەگەر پرسیاری بچووکترین مەسئلەی دینیان لێ بکەی نایزانن، کاتی ئەڵێ بۆ نازانیە وەڵڵا خۆ من مەلا نیم. ئاخر بۆ براکەم خۆ ئەم دینە هەرگی مەلا نییە، ئەم دینە هی هەمووانە، هەموو ئەمێ ئیسفادەی لێ بکات. پێغەمبەری خۆشەویستمان صلی الله عليه وسلم لە حەدیثێکە ئەفەرمێ: إن من إجلال الله تعالى إكرام ذي الشيبة المسلم وذي القرآن غير الغالي فيه والجاف عنه وذي السلطان المقسط. حديثك ألباني أفرمي صحيحة. أفرمي بيغمري خواه صلى الله عليه وسلم فرموي للريز لناني خواي پروردگار الريز لمسي اشتا بگري، يعني هر كسي الريز لمسي كسا بگري الريزي لخواي پروردگار گردوه، هر کەسێ ڕێز لەم سێشتە بگرێ برابر ڕێزەکانم ڕێزی لە خوای پەروەردگاری گرتووە. زۆر مهمە ئێمە ئەم سێشتەمانە تیاوێ، زۆر مهمە. یەکەم ڕێزگرتن لە پیاوێکی ڕیش سپی، ئیتر باوکت بێ، مامەت بێ، باپیرت بێ، دراوسەیەکتان بێ، پیاوێک بێ لە خەڵکی شارەکەت، هەر کەسێک بێ. های لە وڵاتێکی غەریبیا و پیاوێک دێتە ناو پاسێکەوە، سەرکەوێ لە پاسەکەی پیاوەکە گیانی ئەلەرزیە و پیاوێکی بەتەمەنە، تۆ شوێنێکی باشت هەیە، سەیرەکەی شوێنێکی تر نیە، ئەو دانشێ لەبەر خاتری خوا هەڵ ئەسی و ئەیخەیتە شوێنەکەی خۆت. ئەو ڕێزە لای خوای پەروەردگار زۆر گەورەیە، ئەوە ڕێزە لە خوای پەروەردگار. هەر کەسێ ڕێز لە پیاوی ڕیش سپی مسلمان بگرێ ڕێزی لە خوای پەروەردگار گرتووە. هەر کەسێ ڕێز لە خاوەن قورئان بگرێ، ئەوانەی کە قورئانیان هەڵگرتووە، هەڵگرانی قورئان. بەڵام پێغەمبەر صلی الله علیه وسلم وەصفێکی بۆ دائنا، نەک ئەوانەی کە زیادە ڕەوی تیا ئەکەن، نەک ئەوانەشی کە شل ڕەوی تیا ئەکەن. هەر کەسێ ڕێز لە خاوەن قورئانێ بگرێ، بەڵام ئەو خاوەن قورئانە زیادە ڕەو نەبێ، شل ڕەویش نەبێ، ئەوە خوای گەورە ڕێز لەو کەسە ئەگرێ کە ڕێز لە هەڵگری قورئان ئەگرێ، لەو کەسە ئەگرێ کە قورئان هە لە دڵێ. هەروەها ڕێزگرتن لە دەسڵاتدارێکی دادپەروەر، حاکم و دەسڵاتدارێکت هەیە بەڵام دادپەروەرە، فەرقی بینی ئەم و ئەو ناکات، فەرقی بینی ئەولاد و کەس و کارەکەی خۆی ناکات لەگەڵ مسلمانانی ترە. هەموو مسلمانان وە یەک چاوسەیر ئەکا، درۆیان لەگەڵا ناکا، فێڵیان لەگەڵا ناکا، خەم و پەژارەی مسلمانانێتی. هەر کەسێ ڕێز لەو دەسڵاتدارە بگرێ و بە قسەی بکا و گوێڕایەڵی ببێ و احترامی بگرێ، ڕێزی لە خوای پەروەردگار گرتووە. زۆر مهمە بۆ خۆپاراستن وەسەتەکەمان لەبیر نەچێ برا بەڕێزەکان، وەسەتەکەمان لەبیر نەچێ. لە هیچ کاتێکە زیاد نەخەینە سەرشانی خۆمان کە پێمان هەڵناگیرێ، دائیمەن بە نەرمونیانی بڕۆین بۆ شتەکان، هەموو شتێ بە هەنگاو بە هەنگاو، حتا تەنانەت حرامەکانیش برا بەڕێزەکانم ئەگەر هەنگاو هەنگاو بۆی بڕۆی وازی لێبێنی بڕات بێتوانی وازی لێبێنی. ئیسە بۆ نمونە جگارە کێش، طبعا جگەرە حرامە، ئیسە عولەما متفقن لەسەر حرام بوونی. لە ئەوەڵەوە لەوانەیە پێش 50-70 ساڵ بە لەیسە هەندێ لە عولەما نەئەزانی زەرەری جگەرە چەنە، نەئەزانی، بۆیە لەوانەیە بیوتایە مەکروهە، بەڵام ئێستا هەموو عولەما ئیجماعیان هەیە لەسەر ئەوەی کە جگەرە حرامە. بۆ نمونە کابرایەک ئەڵێ مامۆستا من ناتوانم جگەرە وازی لێبێنم، ئەی خۆ ڕەمەزان باشترین تەدریبە بۆی بتوانی وازی لێبێنی. و غەیری ڕەمەزانیش تۆ ئەگەر 20 جگەرە بکێشی لەر شەو ڕۆژێکە، تو گشت هەفتەیە قەرار بدە جگەرەیەک بخەیتە لا، گشت هەفتەی یەکەم بڵێ من 90 ئەکێشم، هەفتەی دوم بڵێ من ئەیکەم بە 18، هەفتەی سێم بیکە ئەیکەم بە 17، ئەمجا ئەیکەم بە 16، ئەمجا بە 15، ئەم بە 14، حتا دەی هەفتە بە هەفتە وعد بدە بەخوا، لە ئەخیرا تەماشا ئەکەی لە ماوەی 20 هەفتەیە تۆ جگەرە ناکێشی، واستیش لێ هێناوە. هەموو حرامێکی تر ئاوایە برا بەڕێزەکان.
ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء